بەدەم مەوجی خوێنی ئەشکەوەم بڕوانە چۆنم بۆت دەروونم کەیلی زووخی دەرد و غەم بڕوانە چۆنم بۆت ڕەقیبی سەگ حەزی بوو کوشتمت سەیری کە چۆنی بۆم دوعا بۆ دەست و تێخت من دەکەم بڕوانە چۆنم بۆت بەغەداری نەوەک ناوت بەرن بم ئەنجنی قەت من شکاتی دەوری تۆ قەت من شکاتی جەوری تۆ بەرکەس دەبم بڕوانە چۆنم بۆت هەناسەی ئاگرینم بردەوە بەر تا دەروونم سوود بەناڵە تا دڵت سەخەڵەت نەدەم بڕوانە چۆنم بۆت بیانۆ بگرە شێوەی خۆت بشێوێنە بە من کوشتن وەها چاوی بەدت لێلا دەدەم بڕوانە چۆنم بۆت بە ئاوی گریە هەردەم ناوی چاوم شوشتووە نەکجێت بە خوێن ئاخۆش دەبێت تۆ چ ئەوەکەم بڕوانە چۆنم بۆت غەمی خۆشی نییە مەحوی لە دڵیا هەر غەمی تۆیە لە عیشقدا دەکەم غەم بۆت بە غەم بڕوانە چۆنم بۆت عزیزان خۆشەویستان لە هەر شوێنێکی ئەم جیهانە بەرینەدا هەن سڵاوتان لێبێ خۆشەویستان خۆشحاڵم جارێکی دیکە هاتمەوە خزمەتان بۆ پێشکەشکردنی پرۆگرامەکەتان پرۆگرامی ئاوازی ما ئاوازی ما پرۆگرامێکی تایبەتە لە کەناڵی دیمان پەخش دەکرێت بۆ ئومێدەی بتوانین لە زروف و زەمەن و سەردەمێکی وەک ئێستادا جێدەست جێبێڵلاتان وەک یادگارێک بۆیە دەڵم لەگەڵ هاتنی نەسیمی ئێوارەدا و لەگەڵ یەکەم وەنەوزی نێرگسدا بە خێرهاتنی دوو میوانی زێدە عەزیز دەکەین میوانی خۆشەویست و ئازیز میوانی گۆرانی بێژی ڕۆژهەڵات قات و غەزەڵ یەخوا بەخێر بێت سپاس مەمنون سپاس لە میوانداریتان گەورەت کردین بەخێراتیت شانازیە بۆ من مامۆستا سپاس خۆشەویستان میوانی دووهەممان خات و گۆنام حێدین یەخوا بەخێر بێت سڵاو لەو دەنگ و سەدا خۆشە لەو دەنگە دڵڕفێنە بەخێراتیت زۆر سپاس دەکەم مامۆستاگیان دەنگت زۆر خۆشە زۆر سپاس با هەر یەک بیکەینە پرسیار تازە خۆڕسک فێری ئەم خوێندنەوە شعریانە بووی دیا تەسیراتت لەسرە و یا هۆکارێکێ فاکتەرێکەیە پاڵێکی پێوەنایی بۆ ناو ئەم بوارە کە دەنگی خۆت تێکەڵی ئەو پێوە جوانانەی شاعیرە دێرینەکان بکەیت و لەسەر ئاراستە و ڕێوازی کلاسیک جارێکی تر دڵە تۆراوەکانی هونەر و وێژە ئاشکەیتەوانێ بۆ شعرە جوانانە سپاس دەکەم مامۆستاگیان سپاس بۆ ستافە جوانە بۆ ئەو کەناڵە جوانە کە ئێمان بەسەر کردەوە ئەمڕۆ هیوادارم ئێمە بتوانین لێرەوە کارێکی جوان بکەین کارێک بکەین کە دڵنشین بێ لەلایەن ئەلبەتە سەرەتا و دەستپێکی من بە خوێنەوەی شعری کلاسیک بۆ کاری میدیایی مەگەڕێتەوە من کە دەستم کرد بە کاری میدیایی بەرنامەی ئەدەبی و هونەریم هەبوو ئیتر لەوێ ئەو برادرانی کە لەگەڵمان کاریانە کرد زۆر هانیان ئەیام تۆ شعر زیاتر بخوێنەرەوە لەبەرەوە دەنگی تۆ گونجاوە بۆ شعر سەرەتا بە شعری حۆرمانە خوێندەوە دواتر بە حکمی من لە ناو عایلەیەکا گەورە بووبم باپیرەکانم هەردووکیان ئەهلی شعر و عیرفان و ئەدەبیات بوون دەکرێت بیان ناسێنیت جۆمان لیان بێ ناویان چییە و چێ بوون و لەوە ئەچێ زۆر ناسراو نەبن بەڵام لە دنیای خۆیانە و لە کاتی زەمەنی خۆیانە ناسراو بوون باپیرم مامۆستا شەمحەمەد شێخ ڕەسوول مەشهور بوو کە یەکێکە لەو مامۆستایانی زۆر تێکەڵی دنیای ئەدەبیات بوو زۆربەی شعرەکانی مەحوی و بێخودی لەبەر بوو هەتا لە کاتی ولادەتیا بێخودی شاعر شعرێکی تایبەتی بۆ نووسیوە لە زەمەنی بێخودا
یەکێک بووە لەو کەسانی کە زۆر لەگەڵ بێخودا هەڵسو کەوتی کردووە زۆر زیکرەی بێخودی بۆ ئەگەڕاینەوە بەردەوام بۆ حکومەی کە من ئاشنایەتێکم لەگەڵ شعری کلاسیکا بۆ دروست بوو بە حکمی عایلەکەم قرس بوو سەرەتا مامۆستا شعری کلاسیک خۆی لەبەرەوەی زۆربەی زمانەکەم بە چەند زمانێک ئەنووسرێ تۆزێک قورسە دواترینەوە سەر تەفاسیلی ئەم وتوێژە لەگەڵ ئەوەی کە شار دەخوێنتەوانێت تا ئێستا شارت نووسیوە بۆ خۆت سەرەتا شتێکی کەم ئەنووسی سەرەتای گەنجێتی هەل لە خۆتەوە قەڵەمەگری بەدەستەوە شتێکە بەڵام شتێکی وانە ئێمە وازت لێ ناهێنین دواتر دەجوڵێنین بۆی نووسراوە سەرەتایەکانیشی پێشەشکی بیخوێنەوە زانین چیت نووسیوە بۆیە لە ئێستادا دووبارە ڕوویدەمان دەکەینەوە خات و غەزەل ئەچینە خزمەت ئەو دەڵێن خانمە بەڕێزەکە بەخێراتی ئەم جادەش چی وە ئامادەکردن خانم وڵا چەند گۆرانێکی فۆلکلۆرمان ئامادە کردووە خاوەنیان هەیە گۆرانی فۆلکلۆرەکان یا مەچولن نادیارن هیچ شوێنە ئەگەر خاوەنیان هەیە گۆرانی لە یارەوە خات و مەرزیە فەریقی خۆش بێ گۆرانی تر چی بڵێم و چی بکەم بەڵێ ماملێ ئەو دوو کاروانەشی ماملێ و حەسەن زیرەکەوانە بە کەوا بە فۆلکلۆرنی خان مەکەم خاوەنیان هەیە باغەزیان لێ نەکەین لە ئێستادا چیمان پێشەشەکەی با بینەرەکان زۆر چاوەڕێمان نەبن دڵنیام کە چاوەڕێ گۆرانیەکەن بەسەر چاو چی بڵێم و چی بکەم چی بڵێم ناوی گۆرانەکەی بەڵامی ژەڵم چی ئەڵێ بێڵێ بەڵێ خۆشەویستان ئەوە یەکەم گۆرانی خات و غەزەل چی بڵێم و چی بکەم پێشەشەکات وەکوتمان ئەم بەرهەمە هونەرمەندی گەورە و نەمر مامۆستا محەممەدی ماملەیە وفا
غەم ناچی دەستان خۆش بێ دەمی تۆش خۆش هاتوون هەر خۆش بیت سەرکۆتوبی هەمیشە و دایم دەنگێکی زۆر خۆش چەند ئاوازێکی جوان دەست و دەمت خۆش بە دووبارە بەڵێ ئازیزان ئەچینەوە خزمەت خاتوگۆنا بزانین خاتوگۆنا سەرەتای دەستپێکی بواری ئەدەبی کە چەند تێکستێکی نووسیوە ئایا بەردەوام بۆ لەسەری هیچی لە یادە بۆمان خوێنتەوانێ ڕاستی سەرەتا دەستم پێ کرد چەند تێکستێکم نووسی ئەوەش وەکو ئەوەی کە کاتێ دەست کاری میدیاییەکەی بەرنامەیەک تەبێ بەرنامەکە ئەدەبی و هونەری بێ هەوڵێ چەند شتێک بنووسی بۆ تایتەڵی بەرنامەیە بۆ ناو بەرنامەکە چەند تێکستێکم نووسی بەڵام دوجار سێرەکەی لە شعری کلاسیکمان ئەمەنە جوانە ئەوەنە بەرزە شەرمەکەی تۆ ینی لە حزور ئەوانە بتوانی شت بنووسی چەند شتێکی زۆر بەسیط و سەرەتایی بوو یعنی لەبەر حرمەتی جوانی شعرە کلاسیکەکان شاعیران ئەو حقت بە خۆت نەدا بەردەوام بیت ئەکید سێرم کردانی من توانایی ئەوم نییە بتوانم شتێکی زۆر جوان و فەنتازی بنووسم لەوە نەدەکردەوە ئەوانیش سەرەتا کە دەستپێکی شاعریان کە دەستیان کردو بە نووسینی شعر وەک ئەو سای ئاسی تۆوا بوون دڵیام ئەوان زۆر ئاسیان بەرزتر بووە قەت ناتوانم ئەو حەقە بەخۆم لە ئێستاە بەڵێ بەڵام وەک کە دەستیان پێ کردووە هەر دەستپێکیشان بە دڵنیاییەوە مامۆستا یانی لەبەر خاتری جوانی شعر وازت لە نووسینی شعر هێنا هەستم کرد من ناتوانم سەرکەوتوو بم تیا مامۆستا ڕاستی ئینسانە بێ حەقیقەت بڵێ بۆیە وازم هێناوتم خوێندنەوەکە باشتر دەتوانم خزمەت بکەم بەڵێ خۆشەویستان چیرۆکنووسی بەناوبانگی گەلانی تورک عەزیز نەسین کاتی خۆی بە شعر دەستی پێ کرد بەڵام دواتر ئیستێکی کرد و هاتە دواوەتی لەبەر جوانی شعر و حورمەتم بۆ شعر کە لە ئاسیان نەبووم وازم لێ هێنا و هاتن دواوە بەڵام دواتر دەستی کرد بە نووسینی چیرۆکەکانی بۆ ناسینەوە و بیرخستنەوەتان هەندێکتان ڕەنگە نەزان عەزیز نەسین کێیە خاوەنی کتێبی جێلەپیاو و هەروە خاوەنی چیرۆکی ئیبراهیم زەڤۆک و هەروە خاوەنی کلک بڕاوەکان بەرحاڵ دەیان چیرۆکی جوانی بڵاو کردوانەیە کە بۆ هەتا گەلانی تورک شانازی پێوە دەکەن بەڵام ئەو ئەترافەشی کردووە دەڵێ لەبەر خۆشەویستیم بۆ شعر هاتمە دواوە و دەستم چوومە بواریکی ترەوە دەستم کرد بە نووسینی چیرۆک ئێمە سپاسی تۆکەم بۆ هەڵوستە جوان و بەڵام گرنگەوەی لە جیهانەکە دوور نەکەوتیتەوانێ وازە لە نووسینی هێنا دەست کرد بە خوێندنەوەی لەبەرۆ دەڵێن عادی جاریم بتوانین لەوەکو خوێندنەوەش لە شانی شعرەکان کەم نەکەینەوە بتوانین ئینشاڵڵا نابەتاکی دەنگت خۆشە لەبەرەوە فەرموو کەرەم کە بابەتی دووەمان پێشەشکە ألا أي ساقي مستان ألا أي ساقي مستان بحقي بيري ميخانة بقردش بين جامي مي بيادي تشاوي جانانا أمان أي مطرب مجلس بحقي تاري روحاني بلا بي نغمكي سازت كآوي آوري هيجرانا أتو أي روح كم ساقي أتو أي عمر كم مطرب بيا بي ليدة چنگوني دمادم بين بيمانا بتيري غمزة بملاوينا زلفم لقردنكا بسرها توم ميدانت بدل بوت بومنيشانا ئەگەر شەوقی جەمالی تۆ نەبێ من مەست و حەیرانم ئەگەر شەوقی جەمالی تۆ نەبێ من مەست و حەیرانم لەبەرچی بۆتە بولبول گوڵ چرا بۆ چ بۆتە پەروانە
لە شەوقی تۆیە سەرمەستە بە زەوقی تۆیە پابەستە ئەگەر عاریف لە کەعبەیدا ئەگەر کافر لە بوتخانە لە شیرینی جەمالی تۆیە ڕۆژی ڕوونی لەیلایە ئەگەر فەرهادی سەرگەردان ئەگەر مەجنونی دێوانە دەمێکی مەست و بیمارم دەمێک بێهۆش و هۆشیارم چ کەس نازانێ دەردی من مەگەر ئەو چاوە کاڵانە دە هەر حەڵقەیەکیدا سەد دڵ گرفتارە دەناڵێ سەری زولفی پەرێشانت مەگەر زنجیری شاهانە هەناسەی عاشقان بانەدگرێ بێ مروەتی تاکەی بترسێ ئەی گوڵی نازک بەدەن لەو بای زریانە ئەگەر زولفت وەکو من عاشقی ڕووی تۆ نییە بۆچی سەراپا تێک چووە کەوتۆتە بەرپێت دەست و دامانە ترازا دوکمەکەی سینەی بە یاری زولفی هات غەمزە بەیان بەربوو لە لای چین بە ئەخەبەر بن تیرە بارانە وەفایی بۆ گوڵێکی سەر و باڵا شێت و شەیدایە وەکو قمری دەناڵێ وەکو بولبول غەزەل خوانە خۆشدان خۆش بەڵێ ئازیزان خۆشەویستان ئەوە کەناڵی دیمەنە دڵەکانی پڕپڕ کردووە لە ئەدەب و وێژە چاوەکانی مەست کردووە بە هونەر و گۆرانی خۆشەویستان جێخۆیەتی ئێمە تەمەنا بکەین دوعاخواز بین کەناڵی دیمەن پایدار و ڕاوەستاو بێت لە ڕاستیا چاکی مەردانی لێ کردو بەلادا بە خۆتان دەزانن بەرنامە لەسەر بەرنامە میوان لەسەر میوان میوزیک لەسەر میوزیک هەمیشە هەکبەکەی پڕا و پڕە لە جوانی و دڵخۆشکردنی ئێوە پرۆگرامی ئاوازی مە بەردەوامە لە کەناڵی دیمەنەوە بەسەرپەرشتی برای ئازیز کە عەبدوڵغەفار عەبدوڵڵا و هەروەها دەستخۆشبوون لەو سەربازەبوونانەی پشتی کامێرە و کەوالی سەوانێ جێی خۆیەتی بڵێن گروپی مۆسیقایەوەش دەستان خۆش بێ و پایدار بن ڕاوەستاو بن ئازیزانشینەوە خزمەتی خات و غەزەڵ بۆ گۆرانی کتێر بزانین چیمان پێشەشەکە ئەم جارە گۆرانی ئەم جارە چییە ئازیزەکەم لە یارەوە لە یارەوە ئەتو مەرزیە گۆرانەکەی خات و مەرزیە یادی بەخێر خۆشەویستان فەرمون گۆرانی سێم بەدەنگی خات و غەزەل
دەستان خۆش بێ دەمت خۆش بێ سپاس مامۆستا. بەڵێ خۆشەویستان ئاوازی ما بەردەوامە دەچینەوە خزمەت خات و گۆنا محەدین بۆیە جارێکتر ناوی باوکتم هێنا با ناوەکە بیستەر بینەر شارەزای بێت. دەست خۆش بێ مۆستاگیان. خاتوونەکەی من باست کردوتێ شاری هاوچەرخ و ئازادیشم خوێندوتەوانێ بەڵێ شاری هاوچەرخ با بێنە سەر قەسیدەی هاوچەرخ شاری ئازاد شاری حڕ بەڵێ بەخۆ دەزانین ڕەنگە کەمتر ڕیتم و مۆسیقای تێدا بێت با بڵێن بە شێوەیەکی تر بڵێن وەزن و قافیان نییە تۆ چی دەکەیتە سەنجی مەحەک لە خوێندنەوەیە لە کاتێکا کێشی نییە شاری هاوچەرخ چۆن سەرتێت بەسەر کردو ئایا ئەگەر شارێکت لەبەر ماوە لە شاری ئازاد شاری حڕ ئەتوانین هەندێکی بخوێنیتەوە وڵام مۆستا کاتێکە من کەمترین خۆمەم لە شعری ئازاد و شعری ئێستا مۆدێرنە بە حکمی ئەوەی کە ئەی خوێنمەوە زۆر جار هەستە کەم لە حەقی تەواوەتیان پێ نایەم بەڵام شعری کلاسیک خۆی ئاوازە ئایا سەبەبەکە تۆیت کە حەقی پێ خەلەکە منم خەلەکە خۆی نییە شاری حڕخۆی نە مۆسیقای هەیە نەکێشی هەیە نە سەروای هەیە چون شعرێکم خوێنێتەوە یەکێ لەوانە شعری شاعری لاو شاد لەتیفە و سلێمانی نووسیبێتی بەس بەداخۆێستا لەبەرم نییە ڕاستیەگە پێشکەشتان یەکەم شعری حۆر خۆی زیاتر سوڕەی تایە لەو چێ جەنابتان زیاتر شارەزایتان هەبێت سوڕەیە ئەبێ لە سوورەکان تێبگەی خۆت لە حنێ بیتێ بەڵام شعری کۆن کلاسیک خۆی ئاوازی تایە وەزن و قافی هەیە لەناو هەموو بحووری شعرەکانە بحووری شاعری کلاسیک مەبەستم بۆ خۆ دەزانین لە دوو بەرگەوە تا 16 بەرگە هێز ئیتر حەبۆ هەژدەی نییە لە خوێندەوەی شعرا لە ئیلقای شعری کلاسیکە لە 16 بەرگە 14 بەرگە 12 تا دێتە سەر 8 دەشمان بیر نەچیە دە بەرگەی واتە تێکستەکانی وەلی دێوانە و یاخود مەولەوی بە کامیان زۆر ئاسوودەیەکە دەخوێنیتەوانێ کامیان زۆر یارمەتی دێن هاوکاری دەکەن 16 بەرگەیەکە یا دەیەکە ڕاستی من هەمووی وەکویەک وایە لای من مەسەڵەن بۆ نمونە هەمووی یاعتیادی نمونەیە کردوێنمەوە دەوران دەورەدا بە نامورادی لەبەی نابێ گەردن ئازادی ئەمە هەناسێکی کورتیە بۆ خوێندنەوە جابیانی سەر 16 بەرگەکە بۆ نمونە چی بڵێن 16 بەرگەی لەم کاتەیە بۆ نمونە ئێوارە بوو بەسەر شارە بەفر سەرپۆشی سپی بوو پرچ و ئەگریجەی درەختی جادەکانی داپۆشی بوو ئیلاقری تۆ لە کامیانە زیاتر ئاسوودەی ڕاستی بە هەردووکی ئاسایە چ کامێکیدەمت خۆش بێت هەناست پڕاوپڕە بە شارەکان بە شارەکان مەمنون سپاس دەکەم سەگەم ئەم جارە چیمان بۆ خوێندنەوە چیمان پێشەکەیت بەڵێتەوە مەستا کامیان وفایت خوێنەوە بێ خودی نەخوێنەوە هێشتا بە ئەم بێ خوددا بخوێنینەوە مامۆستا ئەحمەد مخراجا فیشتە نەخوێنەوە بە ئارەزوی خۆت بەڵێ بێ خۆت فەرموو دڵم بۆ زولف و ڕووی جاناناگری دڵم بۆ زولف و ڕووی جاناناگری مناڵە و بۆ گوڵ و ڕیحاناگری چرا ئیمشەو کەوا فرمێسک ئەڕێژێ ئەڵێی هەر بۆ منی پەرواناگری ئەکا شاباشی کێ دەریایی دیدەم کە چەشنی گەوهەری یەکداناگری چییە پیری دڵ ئیمشەو وەک عەرەق خۆر لە کونجی تەکیە بۆ مەیخاناگری شەوێ بێ زولفی ئەو ماهپارە تا ڕۆژ دڵم بۆ سینە چاکی شاناگری غەزالی من ئەگەر ساتێ نەبینێ بیابان قوڕ ئەپێوێ لا ناگری
کەوانە برۆ بە تێغی غەمزەتا کەی لە جەرگم بێگوناه نیشانەگری لە بەزمێکە کە ساقی چاوی تۆ بێ مەی ئەڕژێ دڵ ئەچێ پەیماناگری بەیادی نەوبەهاری ڕووی تۆیە کە چاوم هەوری زستاناناگری برا تا نەبیە تۆز و گەردی بەرپێی بە زەحمەت شاکیە و داماناگری لە دڵ تا گەنجی یادی کێ بێخود کە ئیمشەو نۆبەتی وێراناگری سەرگەوتوبی پێت وانییە بە هۆی تۆڕی کۆمەڵایەتی فەیسبوک و ئەنتەرنێت بە شێوەیەکی گشتی خوێنەری کتێب لە شارە کەم بۆتەوانێ ئەکیت سۆشیال میدیا بەداخەوە کارێکی کردووە نەک خوێنەری کتێب هەرتا بینەری تیڤەکانیشی کەم کردوێتەوە و هۆگری هەموو ژانرەکانی ژیان وردە لە کەمبوونەوە خات و گۆنا بەرهەمی تۆمارکراوت هەیە بەم دەنگەی خۆت بەڵێ خوێندنەوە بەڵێ چەند سیدی تەیە تقریباً ئەوەکو سیدێکی تایبەت بە خۆم هەیە وەش تایبەت بوو بە مانگی ڕەمەزان چەند تەواشحێکی دینی تۆمار کراوە تەحلیلی ئەو و دواتر چەند شتێک هەر بۆ لە یوتیوب بڵاومان کردوێتەوە کە ئەو مقابلەمان کردو لە کەناڵەکان شعرەکانیان مۆنتاژ کردو و لە یوتیوب بڵاومان کردوێتەوە و چەند بەر شعرێکی کورتی شەراوە ڤیدۆمان بۆ کردووە دەستخۆش بێت سپاس دەکەم بەڵە خۆشەویستان کاتیەوە هاتووە بەندە لە خزمەت تا بێت لەگەڵ خاتوو غەزاڵە ئەوەی لە بارمانە بێ بینوێنین لەگەڵ خاتوو غەزاڵ ئێمەش دووسێ بەرهەمی دوێت پێشکەشەکەین بۆ ئومێدەی جێگە ڕەزامەندی هەموو لایەکتان بێت.
برويتوي فيوا أيوة زارا جان زارا أوه ديتو ران غيريا بولا زولارا صبحو إيوارا مسخر زدارا شايتي وظلن لقلا بيزارا بقلا خسارة شارينا شارا خۆشەویستان ئاواز ئێمە بەردەوامە ئومێدەوارین چێژێکتان لەو گۆرانانە وەرگرتووە کە ئەم شەو پێشەش کراوە و چاوەڕێی بەرهەمی جوانتر و نایابتر بن ئینشاءالله. دێنەوە خزمەت خاتوو گۆناخان خاتوو ئەگەر بڵێن خاتوو خانی ئەوێ دوای بڵێ گۆناخان یا هەر خاتوون نانە هەر خاتووەکە وانە یەکێکیان کفایەتە. خاتوگۆنا دەنگی زۆر خۆشە خای شعری بەهێزە ئەتوانم بڵێم جۆرێک لە چێژ و تامی کەسانی وەک پەروینی مشیر وەزیری و ئەوان لە دەنجا دەبیستێت دەنجێکی نایەبە. ئێمە هیوای سەرکەوتنی زیاتری بۆ خوازیین بۆ ئومێدی هەر بەردەوام بێت و نەوەستێت. خاتوگۆنا دیوانی ئەحمەد موختار جعفری شارێکم کردوتە گۆرانی تەنها یەک شارم کردو بە گۆرانی ئەو ئەتوان بڵم سەرتۆپی دیوانەکەیەتی مەیلی سەیری بەدرەکە لادە زۆڵفی وەک حیجاب دەرخە بەدری ڕوومەتی خۆت شۆقەکەی عالی جەناب ئەو ئاوازم بۆ دانا و پێشەشم کرد. ئێستا بزانین بە جۆمان لە حوزنێک یا لاوانەوەیەکی ئەحمەد موختار جعفری بە شاعر کە بۆ نیشتیمان کە بە گوڵاڵە سوودەکانی دەڵێ خوێنی ئاڵی ڕۆڵەکانتە بابشینە عالم و جیهانی ئەحمەد موختار جعفری شەوە بە دەنگە خۆشەکەی جەنابتان. زۆر سپاس مامۆستاگیان. ئەم دڵم وا دیارە مەیلی ڕووی گوڵی یاری هەیە بولبولاسا بۆیە دایم ناڵە و زاری هەیە گەر لە دەست جەوری ڕەقیبان من بناڵم حەق نییە چونکە مەعلومە کە گوڵ بوو دائیما خاری هەیە. وا لە عەشقی پرتەوی سەر کوڵمی ئاڵت چاوەکەم وا لە عەشقی پرتەوی سەر کوڵمی ئاڵت چاوەکەم سینەکەم شعلە و بڵێسەی کوورەی ناری هەیە. فەرموو بێرە حوجرەی دڵ
خەڵوەتە بۆ بەزمی تۆ غەیری تۆ قوربان نە نامەحرەم نە ئەغیاری هەیە ئەشکی چاوم وا لە حەسرەت لە عەلی لێوت دەم بەدەم جاریە و سوور سوێرە ڕەنگی گوڵناری هەیە دڵ لە خەوفی زوڵفی تۆ بۆ گەنجی ڕوود ڕێگەی نییە چونکە دەوری ئەو تەلیسمە جووتێ ڕەشماری هەیە ئەحمەدی بێچارە بۆ وەسڵت ئەناڵێ ڕۆژ و شەو ڕەنگی زەرد و ئاهی سەرد و قەلبی بیماری هەیە بەڵێ ئازیزان لە ناو کۆمەڵگای کوردەواریە لە شۆڕشە بەردەوامەکانی یەک بە دوای یەکدا گەلی کورد هەمیشە قوربانیەکی زۆری بەخشیوە تەنانەت پشی گەورە بەر هونەرمەندان و شاعیرانیش کەوتووە ئەم شاعیرەی ئێستا شعرەکەی خوێنرایەوە ئەحمەد موختار جاف دەستێکی نادیار لەسەر ئاوی سیروان شەیدی دەکات هەرچەند کەس تا ئێستا نەیتوانێت بە دڵنیاییەوە بەیان کات کە ئەم دەستە ئایا ئینگلیز بۆ یانە بەرحاڵەوە بابەتێکی ترا ئەحمەد موختار جاف کەسێکە لە شاعیرە گەژمردە و شەیدەکانی گەلی کورد بەداخەوە لە قۆناغی ئازادیشە شاعیرتمان هەبوو بە دەستی دەسەڵاتی کوردی شەید کران کە جێی داخە لەگەڵ هێنانی ناوی ئەحمەد موختار جاف عیرفان ئەحمەدم بیرکەوتەوە بەکر عەلی شاعیرم بیرکەوتەوە بەرحاڵ هەمیشە و دایم هونەرمەند و زانا و دانا و ڕۆشنبیرەکانمان هەمیشە و دایم لە هەموو سەردەم و ڕۆژگارێکە لە هەموو قۆناغێکە پشکی خۆیان بەرکەوتووە لەسەر هەڵوێست و ئینتیمایان بۆ خاک و نیشتیمان و گەلەکەیان بەرحاڵ ئومێدەوارم ئیدی لەمەولا لە ئێستا بەدواوە شاعیران و هونەرمەندان زەمینەیەکی باشیان بۆ بڕەخسێ و حکومەت هەمیشە و دایم بابی ڕاستەقینەی هەموو چین و توێژەکانی کۆمەڵگای کوردی بێ و لەسەر و هەمیانەوە وەرزشکارەکان ئەدیبەکان هونەرمەندەکان شێوەکارەکان زاناکان داناکان ئازیزان چینەوە خزمەتی خات و خەزەڵ بۆچی ناوت خەزەڵە خۆی خەزەڵ جۆرێکە لە ئیسمی شاعرە باوڵێن و چۆن قەسیدە غەزەل بیت بەڵێ چێ ناوی بۆچی ناوت غەزەڵە وڵا دایکم دایک خۆی ناوی چییە شەهناز ناوەکان زۆر خۆشن شەهناز بەڵێ گۆرانی تەنهات ماوە بە تەنها بیڵێتی خۆت ئاها چیت ماوە مەلوولگیان ئەوەی کاک ناسر و توێتی کاتی خۆی بەڵێ یادی کاک ناسریش بەخێر بەڵێ ئازیزان بەرهەمێکی دیکە لایەن خات و خەزەڵەوە پێشکەش دەکرێت دەستی گروپیش خۆش بێت بەڕاستیان دەجار سەرخۆشە بین جومان لە مۆسیقاوێ لە نزیکەوە چێژێکی تری هەیە و تامێکی تری هەیە هیوادارم ئەم گروپە بەڕێزە بیر لە کۆنسێرتیش بکەنەوانێ بۆی ڕاستەوخۆ جۆگران شەیدایانی موزیکی کوردی شاد بن بەو دەست و پەنجە جوانانە
أسرو وار صبحوني مارو بوانا أسرو وار هيدا مجري ملول جان ملول جريان جران هيدا مجري ملول جان ملول جريان جران ناردو مبود بوانا هوري لبان ناردو مبود بعزيزة هوري لبانا هيدا مجري ملول جان جريان جران هيدا مجري ملول جان جريان جران ناردو مبود بوانا هوري لبانا ناردو مبود بعزيزة هوري لبانا هيدا مجري ملول جان ملول جريان جران هيدا مجري ملول جان ملول جريان جران ناردو مبود بوانا هوري لبانا ناردو مبود بعزيزة هوري لبانا دەستان خۆش بێ سەرکەوتوو بن دەست خۆش بێ دەم خۆش بێت بێجگە لە ناسری ڕزازی کەسی لەم گۆرانی وتووە بەڵێ زۆربەی هونەرمەندە گەورەکان مامۆستایەکان گۆرانەکانم کوتۆتەوە بەڵێ ئەو بە کەمانچەیەک و زەربێکەوە گۆرانی تووە وەزەما مستەوایە هەشتاکان بوو بەڵێ ڕاستە بەس کە عادەیە کاتەوە هەیدە مەگری مەلولیجان کاک ناسر ئەمەی نەوتوە نییە کەسێکی توای دەکرد باڵێ کام کارەکان وای نەکرد ڕاستە وەرحاڵ خەرمان بەرەکەت ئەوەش بەرهەمێکی جوانی کوردەواریە ئازیزانشینەوە خزمەت خاتو گۆنا ئەچینە دیوان سەراکەی تایاربەگی جاف ڕوو دەکەینە مینبەرەکەی گوێمان شل دەکەین بۆ سۆزێکی تایاربەگی جاف بۆ ئەو پەروەردەی عادیلە خانم کە ئەم جگرگۆشانەی پەروەردە کردووە دەبێت چ شیرێکی دابێتن ئەحمەد موختار جاف و تایاربەگ هاتوۆتە دنیا و بە قەڵەمێکی پەربڕشتەوە دنیایەک جوانی و وێنەی شعریەوە خەرمانی ئەدەبیاتی کوردیان دەوڵەمەند کردووە بە ئارەزی خۆ تایاربێکێکی جاف ئەگەر ماندووبی بۆمان سپاست دەکەین دڵ لە هیجرت وا لە خەمدا ماهی کەنعانم وەرە دڵ لە هیجرت وا لە خەمدا ماهی کەنعانم وەرە زەخمە جەرگم بۆ فیراقت سوو بە لوقمانم وەرە سەد تەبیب هات و عیلاجی ئەم برینانەی نەکرد تۆ عیلاجی زەخمەکەم کە سا بە ئامانم وەرە گردەزانی چەند پەشێوە حاڵەکەم بۆ دیدەنت سەد ئەوەندەی زوڵفەکانت دڵ پەرێشانم وەرە لوتف و تانی تۆ لە لای من هەردوو یەک ڕەحمەتە کەعبە کەچ نابێ لەبەر لۆمەی ڕەقیبانم وەرە هەر کەسێ هات و بە تیری غەمزەکەت سەد پارە بوو کەس نییە وەک من حەریفت مەردی مەیدانم وەرە
كفرا دردي فراقت ولا جرقم كاريا سابك رحمي بحالم ما هي تابانم ورا صدكرت امرو لدوري تخين لچاوم جاريا غرقي درياي اشكي خينم شمسي خبانم ورا قاد قريم قاد سوتيم كارو بارم زاريا زيوري تاجي غريبم شاهي خبانم ورا سينا نالان هروكو بلبل لدوري قل شند سابدو لطفي بمدوينا جاني جانانم ورا قاد قريم قاد سوتيم كارو بارم زاريا زيوري تاجي غريبم شاهي خبانم ورا سينا نالان هروكو بلبل لدوري قل شند سابە لوتفێ بمدوێنە جانی جانانم وەرە بەس جەفا بنوێنە قوربان بەس جەفا بنوێنە قوربان زوڵمی ناحەق چانیە کافریش ڕەحمێ بەسە کافریش ڕەحمێ بەسە دەیدین و ئیمانم وەرە سورتي بالات بدايم نقشي قلبي زارما هروكو مجنون لعشقت ديدا قريان ورا ديدا مستي شوخ شنقي نازنيني شعر زور ديدا مستي شوخ شنقي نازنيني شعر زور دل رفيني جمع عالم كبكي كبان ورا دڵ دووريت پڕ لە خوێنە شەمعی دیوانی ئەمن هەروەکو تاهیر هەمیشە سینە بریانم وەرە دەسوودەمش خۆش بێ خاتوونەکەم هەمیشە سەرکەوتوو بیت زۆر سپاس مامۆستاگەمە خۆشەویستان ئەوە وردە وردە گلۆرە بینەوە بۆ کۆتایی بەرنامەکە ئەگەر شی وشەی ماڵ ئاوایی خۆش نییە بەڵام ئەڵێن بە ئامانەت ئەگەر ئەمری ئامانەت باقی بێ دێنەوە خزمەتتان لە حەڵقەیەکی دیکەی پرۆگرامەکەتان پرۆگرامی ئاوازی ما خات و گۆنا دواوتت ئەگەر دواوتە بێ یا ئامۆژگاری بێت و یا سڵاوێکی و یا پەیامێک یا بانگەوازێک بۆ شتێکی تایبەتمەندی خۆت فەرموو زۆر سپاس مامۆستاگیان من حەدی ئەوەم نی ئامۆژگاری کەس بکەم دەستخۆشی بۆ جەنابتان تەمەند درێژ بن دەستخۆشی بۆ ستافە جوانە بۆ ئەو کەناڵە سەنگینە هیوادارم بتوانین پێکەوە کارێک بکەین کە خزمەت بە ئەدیبیات و هونەری کوردی بکەین داوا لە گەنجانەکەم وڵاتیان خۆش بوێ هونەری کوردیان خۆش بێت و ئەوانی کاری هونەریەکەن هەوڵ بن ئیش لەسەر ڕەسەنایەتی بکەن تەنها ئەوەنم هەیە و زۆر سپاستانەکەم سپاس بۆ جەنابێت زۆر سپاس دووبارە بەکاتن دەکەین ماندوومان سپاس کردی مامۆستاگیان هەر سەرکەوتوو بیت هەمیشە و دایم بەر لەوەی بەس دوێتەکە ماوە نییە بەرهەمێک ماوە تۆ ئەگەر ئامۆژگاریەکرد بۆ گروپی مۆسیقا یا بۆ ئێمە یا بۆ یا ئیزافەیەکە داواکرێ کرد ینی ئیزافەتی بۆ بەرنامەکە هەرچیەکەت هەیەت ویا ئەگەر کەسی ئازیزەکەت لێونا لێت دوورە ئەدرسی نازانی ئەتوانی بانگەوازێکی بۆ بکەی ویا پەیامێک بۆ کەسێکت بۆ دراوسەیەکت ئەگەر عاجزیەکە یا ساردێک بە ئارزی خۆت ئەمە لە جیاتی دواوتە بە ئارزی خۆت دەستخۆشی و کاناڵەکەم بۆ ئەو پرۆگرامە ڕێکوپێکە بۆ پرۆگرامە جوانە هەروەها دەستخۆشی جەناب دەکەم بۆ میوانداری ئەمڕۆت بۆ من جێگەی شانازی بوو کە ئەمڕۆ دەگەڵ جەناب لێرە حازر بووم بۆ ئێمە هەروەها گۆرانیم لەگەڵ جەنابەت زۆر شانازی بوو بۆ من قسەیکم نییە بەس سڵاوڕێزم بۆ دایک و بابی ئازیزم هەیە کە هەموو کات پشتی منیان گرتووە ئێمە سڵاویان لێکن لێرەوانە زۆر سپاس بەڵێ خۆشەویستان دوا بە دوای ئەم بەرهەمە دێنە کۆتایی پرۆگرامەکەتان هەتا هەڵقەیەکی دیکە ماڵتان ئاوا بێ هەمیشە و دایم ماڵتان ئاوەدان بێت خواتان لەگەڵ
باركسنا بندماتينو مزاجان باركسنا بندماتينو مزاجان كان جوايلي هاد بيني أمنوتو مزاجان كان جوايلي هاد بيني منوتو مزاجان مزاج طبا على فرزي مزاوات طبا من فرزي مزاج تنيا يا بلاكا يا وارف تشيد لاكا يا پشتی هولیر سیایا ناور راستکای خلایا پشتی هولیر سیایا ناور راستکای خلایا هوليرم زور بخوشايا كيجي جواني تدايا هوليرم زور بخوشا كيجي جواني تدايا لملان ولام لا نمكا سرون قلبم تسلم لا نمكا لملان ولام لا نمكا ذو قلي تسلم لا نمكا ومن أسيري توني أوالي شيخ نمكا ومن أسيري توني أوالي شيخ نمكا لملان ولام لا نمكا شوف بيد الظلام لا نمكا ومن عسيري توني
أوالي شيخ خانمك ومن أسيري تونمو أوالي شيخ خانمك